یەکەم شت ئەتوانین بڵین بەشداری کارای ئافرەتان لە کۆچدا. ئەگەر ئێمە تەماشا بکەین بناغی یەکەمی کۆچ لە بیعەتی عەقەبەی دووەمەوە دەستی پێکردووە کە هەمووان ئەزانین کە عەقەبەی یەکەم بیعەتەکە شێوازێک بوو، بەڵام لە عەقەبەی دووهەمە بیعەت گۆڕا بەوەی کەوە پارێزگاریکردن بێت لە بانگەوازەکە و لە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام، واتە دامەزراندنی دەوڵەتێکی ئیسلامی. لەو کاتەدا بەشداری ئافرەتان چۆن بوو؟ ئەو وەفدەی کەوا لە مەدینەوە هاتبوون کە پلان دابنێن بۆ ئەم بیعەتە لەگەڵ ئەوەی کەوا لە کۆمەڵێک پیاو پێک هاتبوو، دوو ئافرەتیشیان لەگەڵا بوو کە نوسەیبەی کچی کەعب لەگەڵ ئەسمای کچی ئەمڕۆ. یعنی ئەگەر ئێمە تەماشا بکەین بۆچی ئەم ئافرەتانە لەگەڵ ئەو پیاوانەیە لە مەدینەوە بەسڕی هاتوون لەگەڵ ئەوەشی کە یعنی هەر کەسێک بە تۆزێ بە وردی عەقەبەی دووهەم بخوێنێتەوە بازەکرێت لەوەی کەوا چەند مەترسیدار بووە، چەند یعنی ئەو بیعەتەی کە دایانناوە دراوە کە چەندێک قورس بووە. ئافرەت لەو کاتەیە مانایەکی گەورەی هەیە کە لەگەڵ وەفدەکە هاتووە، کەواتە بێ ئێمەی ئافرەت ئەمڕۆ بزانین کە بەشداری سیاسی و دەوڵەتداری لەسەرمان واجبە، هەروک ئەوەی کەوا لەسەر پیاوان واجبە. ئەمە لە قۆناغی یەکەمی پلاندانانەکەیە کە لە مەدینەوە هاتوون بۆ مەککە، لە قۆناغی دووهەما کە لە مەککەوە دوای ئەوەی کە پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام کە بڕیاری کۆچە داد، ئەلەویایە یعنی شتێکەیە کە ئەتوانین بڵێین ئەوانەی کەوا سیرەیان نووسیوە دوو شت هەیە کە بازەکرێ. یەکێکیان باس لەوە کات کە بە وەحی بۆ پێغەمبەری خوا هاتووە کە عەلەیهی سەڵات و سەلام کە یەکەم جار کە ئیتر کاتی کۆچە و کاوا کۆچ بکات، یەکێکیش کە یعنی بڵین خەبەرەکەی کە کەسوکارەکەی و هەموو ئەهلی مەککە بڕیاریان داوە کە لەو شەوەدا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام بکوژن، ئەمان هەندێک گەوترێت بە وەحی پێغەمبەر خوا عەلەیهی سەڵات و سەلام زانیۆتی، و هەندێک شەڵێن نا ڕەقیقا کە ئافرەتێک بووە، ڕاستە ئافرەتێکی بڵین کافر بووە، ئافرەتێک بۆ تەمەنی سەد ساڵ بەرەو ژوور بووە، کاتێک کە گوێی لێ ئەبێت ئەم پیاوانە خەریکن پلانێک دائەنێن بۆ ئەوەی کەوە شتێکی ئاوا ئەنجام بن. ئەم ئافرەتە سیقە بە هیچ کەسێک ناکات کە هەواڵەکە بگەێنێت بە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام، بەڵکو خۆی هەڵ ئەسێت ئەچێتە لای و پێ فەرمێتەوە ئەوە پلانێکی ئاوا دژ بە تۆ دانراوە و ئەیانەوێت ئەم شەو بتکوژن، لەبەرەوە هەتاوەکو زووە لە شوێنی خۆتا مەمێنە. یعنی ئەم ئافرەتە هەواڵەکەی گەیانووە بەوەی کە شتێکی ئاوا لە ناوایە نەک ئەوەی کەوا ئاگاداری وەزعی کۆچەکە بێت، چونکە وەکوتمان ئافرەتێکی کافر بووە. پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام کاتێکەوە بڕیاری کۆچەیە دەچێتە کوێ؟ ئەچێتە ماڵی ئەبوبەکری سدیق، و هەمووشمان ئەوەمان خوێنێتەوە کە کاتێک کە دائەنیشێت ئەوێ ئەم باسە بکات لەگەڵ ئەبوبەکری سدیقا کێ دانیشتووە، هەردوو کچەکەی دانیشتوون کە یەکێکیان ئەسمایە و ئەویکەشیان عائشەیە. کاتێک پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام پێی ئەڵێت، ئەڵێ ئەمەیە شتێکت لەگەڵ باس بکەم، ئەمەیە بەتەنیا بیت ئەبوبەکر ئەوەندە سیقەی بە کچەکانی هەیە، بۆیە یەکسەر ئەڵێت، ئەڵێ ئەمانە دانیشتوون، یعنی وەکو بڵێین سیقەت پێیان هەبێت و هیچ کێشەت نەبێت، ئەوە باسی کەوا هەتە بیکە، بۆیە لەبەر چاوی هەردووکیانە بابەتەکە بازەکرێت و قسەی لەسەر ئەکرێت کەوا پێویستەکات ئەبوبەکر سدیق هاوڕێیەتی پێغەمبەری خوا بکە عەلەیهی سەڵات و سەلام، و بڕۆن ئەم شەوە لە مەککە دەرچن. سەیرەکەین ئەو دوانە ئەو دوو ئافرەتەن کە هەڵەسن بەوەی کەوا توێشە بەرە ئامادەکەن بۆ خواردن و تەرتیباتی سەفەرەکەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام و لەگەڵ ئەبوبەکرا، کەواتە ئەمانن هەڵەسن بەوەی کەوا ئامادەکاری ئەکەن و متمانەی تەواوی باوکیان پێیان بەوەی کەوا هیچ نهێنیەک نادرکێنن ئەمانە. کەواتە لەویاشە ئەمان بەشداریان کردو لەو پلانەی کەوا دانراوە، ئەمە جگە لەوەی کە بەڕێگەوە بوون پێشەوەی کەوا بگەنە مەدینە، هەموو شەوێک ئەسمایەکە ئەچێت خواردن ئەگەیەنێت بە ئەشکەوتی ثەور. لە دوای ئەوەی کەوا کۆچ ئەکرێت و ئەگەنە مەدینە، لە دروستکردنی ئەو برایەتی کەوا لە نێوانی کۆچبەران و لە نێوانی ئەنسارەکانە کراوە، ئەمەش سەیرەکەین ئافرەتان پشتگیریەکی تەواوی ئەویان کردوێتەوە کە ماڵەکانی خۆیانیان کردوێتەوە بۆ ئەوانەی کەوا لە مەککەوە کۆچیان کردووە. کاتێ مە ئەتوانین بڵین
اما بەشداریەکی کی جدی و کارای افرتانا لا دروزبونی او دولتی کوا پیغمبری خو علی الصلاة والسلام هنگای بوناو دروسی کرد خاله کیتر پشتیوانی طواوی افرتانا بو آین اسلام و پیغمبرکی علی الصلاة والسلام دراسی اگر سیری بکین او افرتانا باهر اگر هر لأسماء و دسی پی بکین اسماء بپی سیرا هندێکی ئەڵێت لەو کاتە تەمەن دووگیان بووە هەندێکی ئەڵێت دووگیانەکەی لە مانگی حەوتەما بووە هەندێکیش ئەڵێت لە مانگی نۆهەما بووە بەڵام ظاهرن لەوە چێت بڵین وەکو کۆتایی مانگی حەوتی بێت چونکە ئەو منداڵێکە ئەیبێ یەکەمین منداڵە کە ئەبێت لە مەدینەدا لەلایەن بڵین ئەو کۆچبەرەکانەوە ئەم ئافرەتە کاتێک کە ئەمری ینی پلانەکە دائەنرێت بۆ ئەوەی کەوا هەموو شەوێک ئەم خواردن بگەیەنێتە ئەشکەوتی سوور و بەو دووگیانیەوە بەو قورسی و بەو ناڕەحەتی خۆیەوە لەبەرەوەی کەوا ئەمە ئیسلام بۆ و بەیعەتێکی یاوە بەوەی کەوا من خزمەتی ئەم بانگەوازاکەم و خزمەتی ئەم دیناکەم سەیرەکەی لە سیرا بە هیچ جۆرە ئەوە نەهاتەوە مافرەتە مناقەشەیەکی کردبێ بڵێ باشە من بۆ ئەمە بکەم لە کاتێکە مەسەلەن ئومڕۆمان کە خێزانی ئەبوبەکری سدیقە ئافرەتێکی بە گەنج بووە لەو کاتەوە بە تواناش بووە تاوان بڵین ئەسما کچی ئەو نیە عایشە کچی ئەوە مەسەلەن بڵێ ئەوە بۆ باوژنەکەمەوە بۆ کارە هەڵنەسێ من بۆچی پێی هەڵبسم خۆ من ئافرەتێکم دووگیانم و قورسە و بەسەرکەوتن بەسەر ئەو شاخەیە هەموو شەوێک ینی بە تاریکی و بە ناڕەحەتی و بە ترس و لەرزەوە بەم دووگیانیەوە من بۆ ئەوە بکەم نە ئەمە هەر بەبێ مناقەشە بەبێ هیچ شتێ مادەم ئەرکەوتراوە بەسەرمە سەرچاو سەرسەر سەیرەکەین قبولی کردووە و ئیشەکەی خۆی زۆر بە جوانی ئەنجام داوە ئێمە ئەمە لێرەوە دەرسێکی زۆر گەورەیە کە توانین دەرسی لێوە بگرین بەوەی کەوا بەیعەت بکەم نەزانین کاتێکەوا بەیعەتمان نا ڕاستە بەیعەتەکەی ئێمە لە یعنی لەسەر دەستی پێغەمبەر خۆیانی عەلەیهی سەڵاتو وەسەلام بەڵام خۆ ئەتوانین بڵێین کاتێککە بەیعەتین لەسەر دەستی دیندارەکانە ئێمە بەیعەتین بەو کارانی کە هەڵسین بە سەرکەوتنی دینەکەمان ئەی چۆن ئەتوانین لە دواییە وەک ئەڵێ خاوە خاوی تیا بکەین و تەمەڵیەکی تیا بکەین هەرێکێک لەوانە وەرگن نمونەکان زۆر زۆرن بۆ ئەو پشتیوانیە کە لەوانە یانی کاتەکە بەشی ئەوە نەکات ئەو نمونەکان زۆر باس بکەین یەکێک کە لەو دەرسانی کەوا لێی وەرەگرین ئەو ئیستیقلالیەت و سەربەخۆیەیە کەوا لەو کاتەیە هەبووە لە نێوانی هەم موسڵمانەکانیش و هەم بڵین تەنانەت کافرەکانیش ڕاستە کافرەکان زۆر عەزیزی موسڵمانەکانیان ناوە لەسەرەوەی کەوا نابێت یعنی وەک بڵین سەربەخۆیەکی تەواو هەبێ بەڵام سەیرەکەین ئافرەتە بووە موسڵمان بووە و هاوسەرەکەی لەو کاتەیە کافر بووە هەیە هاوسەرەکە بڵین پیاوەکە موسڵمان بووە و خێزانەکەی کافر بووە لەو کاتەیە هیچیان بە زۆر نەچوونەتە ژێرباری ئەوەی کەوا ئەو موسڵمان بێت و ئەویش یاخود بڵین ئەو کافر بێ بەڵام کە هاتووتە سەر هیجرەت سەیرەکەین بە زۆری لەبەر ئەوەی کەوا بە واجبێکی شەرعی خۆیانیان داناوە سەیرەکەین کۆچیان کردووە بەرەو مەدینە بۆ ئەوەی کەوا بەشداری ئەو حادەسە گەورەیە بکەن مەسەلەن یەکێک لەوانەی کە زۆر ماوەتەوە لەگەڵ هاوسەرەکەیە کە بڵین زەینەبی کچی پێغەمبەر خۆی عەلەیهی سەڵاتو وەسەلام کە خێزانی ئەبل عاس بووە ئەبل عاس پیاوێکی کافر بووە لەو کاتەیە کە کافرەکان تەمەن سێ کچی پێغەمبەر سەڵی الله علیه وسلم لەو کاتەیە هاوسەرگیریان کردووە دوانیان بووکی ماڵی ئەبوو لەهەب بوون کاتێککە ئوم جەمیلە کە خێزانی بڵێن ئەبوو لەهەبەکە پێی ئەڵێن ئەبێ ئەمە کچەکانی محەممەدن عەلەیهی سەڵاتو وەسەلام ئەبێ تەلاق بدرێن هەردووکیان تەلاقیێن بەڵام ئەم زەینەب لەگەڵ هاوسەرەکەی زۆر زۆر یەکتریان خۆشەویە کاتێککە داوا ئەکەن لە ئەبل عاس ئەڵێن ئەبێت تۆش تەلاقی بێ ئەڵێن نامن هەموو ئافرەتی قورەیشم بۆ کۆ بکەنەوە هیچ کەسێکم ناوێت جگەل لەبەی کە من زەینەب مەوێ زەینەب کە کچی پێغەمبەری خۆی عەلەیهی سەڵاتو وەسەلام بەبەر چاویەوە یعنی باوکی کەسوکاری هیجرەت دەکەن و ئەڕۆن ئەم لە ماڵەکەی خۆیان ماوەتەوە لە ماڵەکەی خۆیان مێنێتەوە لەگەڵ هاوسەرەکەی کە کافرێکە یعنی ئەمە یعنی ئێمە ئەبێ وەک ئەڵێ وەکو شتێک ئەمڕۆ دەرسێکی گەورەیە کە لێی وەربگرین لەلایەکەوە لە بوعدە کۆمەڵایەتیەکەوە کەس ئەو کێشەی دروست نەکردووە بڵێ باشە یعنی چی کچی پێغەمبەر سەڵی الله علیه وسلم کۆچ ناکات و خۆی عەزێت نایەت و لەگەڵ مێردە کافرەکەی ماوەتەوە لەلایەکیشەوە بێ ئێمە بڕۆین و ئێمە کۆچ بکەین نا ئەو ماوەتەوە لەگەڵیا ئەمیش لەولاترەوە خۆی بە تەنیا
لبر اوي كوا هاو سركي كافر بوا روشتوا لبر خوي قناعتي وابو كوا ابي بروا كات او استقلاليه سر بخوي لو كاتيا دوري كي جرينجي هبوا يكي كي كل خال كان استقامه بر دوامي بونا يعني لبر دوامي بونا كان انا زور شد ابيني نمونا كان زور زور يكي لو نمونا انا ام سلمه ام سلمه كاتيكا بريار ادن لقل ابو سلمي هاو سري كات تنها كرجي هي كا سلمية أبي ككوتش بك لو كاتيا سيركي كسكاري أم سلمة ين أم سلمة أسنن لا أبو سلمة ولا بيجورنا جورنا بي لقلتو يا سفر بك كسكاري أبو سلمة شين أبو سلمة ببلا أواني سلمة لي أسنن من على كي لي أسنن على النابي تو أيش نابي من على كي ببات لقل خويا ما دم تو جنكتان لا كوراكي يما سنوتوا بياوكا الرواد برو مدينه جنك سجنك لا لايك سوكاري من على كاشيتو لايك سوكاري باوكي ام سلمى يكسال او ما اوتوا بهيت جوري كول نايد لبردمي طلباتي كسوكاري كاوكات يصالك تواوكا سيركي يكيك بقى مزكاني بزي بياتو بر الله يكنك لسجنكو بويكو بروكاتي كمن على كي تسليمه كان هريا كمن روش ببي اوي بلاي تشي بشتيواني مكاتو تشي لقل ما بيت اكويت الرو برو مدينة يعني هر همان روش برو مدينة بري اكوية يكي كيكا لوانا مثلا توكل بخوال رزقا او لأسماء اي بينينا و لأم سليمة اي بينينا و يعني أسماء زانين كاكاتي كباوكي أرواد بزوري هاتشي باريك يعني هي ايبا لقل خويا تنها يكتوس يعني بجي هيلي بويان بلام ام هيج كيشي كيني بوي كوا باريان بو بجي نماوا بابا بيري اليت اما باريكي زورمان بو بجيماوا مثلا لا هنا لا بيعتي جير درختكيا امشر افريتيك بناي ربيع كشي مع وذو بجداري كردوا اوشهر دليلي اويا كوا ام دينا بو افرتان تنها ماناي اوانيه نوشكاتو روجو بغريتو لما لكي خويا دابني شي بالكو ماناي بانغوازا ماناي بجداري سياسيه ماناي اويا كوا ابيت اميش وكو بياو بجداري بكات لو دروس كرني او دولتا كابيت يعني كوبلين ببيتا بايكي بقوت بو دولتا كان زورك لو افرتانا هنك وكو باسي قرباني دان بكين قرباني كي زور زور غوري اناوا لكاتي هجرتا ولا ما نويان لناو مدينة كزور يعني هي بجداري عن كردوا لزورك لجنگ كاندا يك لو انا نسيبا كيك من جار وتمان العقبي دوها مع بيعتي يابا بيغنبري خو عليه الصلاة والسلام بويكا ام بجداري كاد لا بارزغاري دينكيا سيركين حتى كوتاج يعني او بيعتي لاستوبوا حتى كوتاج يعني سيركين لشرع حدها مو مان خنو مان التوكتشون بارزغاري أكاد لبيغمبر عليه الصلاة والسلام يعني لبي شواء أشي تنها تدايب كاتو تنها أو بقرب بسر جنگا وركانا بلام سيركين كاتي كزاني بيوستكات بشر كردن أم أشي بجداري ناو شركة جاكاد